مرگی فیدل کاسترو و تبلیغاتی راگەنرەکانی سەرمایەداری. لەگەڵ مردنی فیدل کاسترو و سیمایەکە لە ناو دڵی خەڵکی ئەم وڵاتەدا و زۆربەی وڵاتانی ستەمدی توی دنیادا جێی خۆی کردبووەوە، شەپۆلێکی دیکە لە هێرشی ئەحزاب و هێزە کۆنەپەرستەکانی سەرمایەداری جیهانی لە دژی ئەزموونی شۆڕشی کوبا و ڕۆڵێکی کە کاسترو لە ڕێبەری کردنی ئەم شۆڕشە و هێدایەتکردنیدا بووی دەستی پێکردووە. ڕێبەرانی دەوڵەتانی سەرمایەداری جیهانی کە زۆربەیان لا گەمارۆ ئابووری و جنایەتەکان لە دژی خەڵکی کوبادا بەشدار بوون، چ ئەوانەی کە بە ڕێزەوە باسی ڕۆڵی کاسترۆیان کرد و چ کەسانی وەک ترامپ ئەم هێمای گەنیوەی سەرمایەداری کە نەیتوانی شادمانی خۆی لەم ڕووداوە بشارێتەوە بەگشتی لە ئامانجێکدا، ئەویش هێرشکردنە سەر دەسکەوتەکانی شۆڕشی کوبایە هاوبەش بوون. ڕاگەنرە ئیمپریالیستیەکانی وەک بی بی سی و سی ئێن ئێن و باقی ڕاگەنرە ڕۆژئاواییەکان لەو گۆشەنگاییەوە کە لە کوبا مەیدان بە مۆدێلی دیموکراسی و ئابووری بازاری ئازادی جێی سرنجی سەرمایەداری جیهانی نەدراوە، لە هەوڵدان کە وێنای ڕژیمێکی دیکتاتۆری و ئیستبدادی لە نزامی سیاسی حاکم لە کوبا بەڕای گشتی بگێنن. ئەم ڕاگەنرە ئەوان فیوانە فیلمەکانی پەیوەندیدار بە شەپۆلی پەنابەرانی کوبایی کە دوای شەڕی سارد و لێک هەڵوەشانی یەکێتی سۆڤیەت بە قەبوڵکردنی هەموو مەترسیەکە دەیان هەوێ خۆیان بگەیەنە ئامریکا لە ئارشیوەکانیان دەرکێشاوە تا لەوان بۆ شکڵدان بە ڕای گشتی کەڵک وەربگرن. ئەم ڕاگەیەنرانە هەمان شەپۆلی تەبلیغاتی کە لە کاتی کۆتایی هاتنی شەڕی سارد و کەنارگرتنی فیدل کاسترو لە دەسەڵاتە ئەنجامیاندا تێکرار دەکەنەوە. ئەم ڕاگەیەنرانە دەیان هەوێ بە خەڵک بڵێن کە خەڵکی کوبا نەک لە دەست ئاسەوارەکانی نیو سەدە گەماروی ئابووری و هەژاری، بەڵکو بەهۆی گوشاری پۆلیسی و نەبوونی دەموکراسیەوە هەڵدێن. سەرەڕای وەڕێخستنی ئەم شەپۆلە تەبلیغاتە ژەهراویە ناتوانن ئەم ڕاستیە بشارنەوە کە دوای شۆڕشی کوبا و ڕووخانی دیکتاتۆری باتیستا لە ساڵی 1959 سەرڕای گەمارۆی ئابووری ئەم وڵاتە لەلایەن ئامریکا و هاوپەیمانەکانیەوە لەسەر تاسەری دنیا پێشکەوتووترین سیستمی دابینکردنی کۆمەڵایەتی لە بواری دەستڕاگەیشتن بە ئامۆزش و پەروەرش، بێهداشت و دەرمان و مەسکەن لەم وڵاتەدا بەکردەوە دەرهاتووە. لە حاڵێکدا کە نە ئامریکا وەک گەورەترین ئابووری دنیا و نە لە باقی ئابوریە گەورەکانی سەرمایەداری جیهانی لەم ڕێژە لە خزمەتگوزاری کۆمەڵایەتی خەبەرێک نییە. ڕاستیەکەی ئەوەیە کە فیدل کاسترۆ بەو ئەندیشە و ئارمانە سۆسیالیستیانەی کە تا کۆتایی ژیانی پێیانەوە پابەند مایەوە و بە پشبەستن با نفوذ و خۆشەویستیە کە لە نێو خەڵکی کوبادا هەیبوو، ڕۆڵێکی حاشا هەڵنەگری لە چەسپاندنی دەستکەوتەکان و برنەسەری حورمەتی کەسایەتی ئینسانەکان لە وڵاتدا گێڕا. کاسترۆ بەهۆی پاسداری کردن لەم بایەخ و ئەرشە ئینسانیانە بوو کە لەلایەن دەوڵەتە جۆراوجۆرەکانی ئامریکا و سازمانی ئەمنیەتی ئەو وڵاتەوە سەرسەختانە دژمنایەتی لەگەڵ دەکرا. فیدل کاسترۆ هاوخەباتەکانی بە پشبەستن بەم دەستکەوتانە و خزمەتگوزاریەکە پێشکەشی خەڵکی کوبایان کرد توانیان دژمنایەتی دەسەرۆ کۆماری ئامریکا تووشی ئاستەنگ و پوچەڵ بکەنەوە. بەڵام ئامریکا قەت لە هەوڵدان بۆ تێکشکاندنی ئەزموونی کوبا و کرداری پیلانگێڕانە بۆ کوشتنی کاسترۆ دەستی هەڵنەگرت. لا حەفتەی مانگی ئاڤریلی ساڵی 1961 بە دەستوری جان کەنەدی سەرۆکۆماری ئەو کاتی ئامریکا هێزێکی نزیک بە 2000 کەسی لە دژی شۆڕشی کوبا سەر بە ڕژیمی ڕووخاوی باتیستایی بە فەرماندەی ئەرتەشی ئامریکا و بە یارمەتی کەسانی سەر بە سازمانی سیا لە خەلیجی بەرازەکان لە باشووری کوبا دابەزاند تا دەوڵەتی شۆڕشگێڕی کوبا بەڕێبەری کاسترۆ بروخێنێ. بەڵام هێزە شۆڕشگێڕەکانی کوبا بە تێکشکاندنی هێزەکانی سەر بە ئەمریکا ئامانجی کەنەدی و ئەمەڵیاتی کەنداوی بەرازەکانیان کردا بەڵقی سەر ئاو. کاسترۆ لە ساڵی 1959 تا کاتێکە دەستی لە کاری دەوڵەتی کێشایەوە زیاتر لە 600 جار لەلایەن کەسانی سەر بە ئامریکاوە پیلانی کوشتنی بۆ دانراوە و بە سڵامەتی ڕزگاری بووە. بەڵام ئامریکا تەنیا لە شەڕ و لە ناکامی ئەو پیلانانەدا بۆ تێرۆرکردنی کاسترۆ تووشی شکست نەبووە.
بلکو شکستی سرکی لنبرد لگل ارشکان دا بسری داهد. اگر هیچ پوسترگ لکاسترو لهیچ کام لناوچکانی کوبا بسر دیوارکان و نابین رید، اگر هیچ پیکرکی لی دروست نکراو و هیچ شقامکی بناو و نکراو، بلام حضوری او لگشوینگ هستی پیدکریت اساساً به های رولیک و کفرمان دا لدست برکرنی ام دست کوتانه داو برس کرنوی ریز و حرمتی انسان کن لولاتی که جرگ ماروی دجوارو دریج ماو دا گیراویتی. بلام سر رای دوری که کاسترو لسر کوتنی شورشی دجی امپریالیستی دا نواندیو نخشه که نمادین که لخبه لدجی امپریالیزمی امریکا لأستوی بو، و ویرای او دسکوتانی که لبواری دابین کرنی سیستمی خوش بجیوی رفعی کومالایتی دا لجه زختی دیان سال گماروی توندی آبوری دا با خلکی کوبای بدیاری هنا نیتوانی سوسیالیزم لکوبا دا داب مزرینید. کاسترو سر رای وفادار مانوی با آرمانی سوسیالیزم نیتوانی مناسباتی کارو سرمایه لکوبا بگورد. اوی که لوی لعرادایو حاکم سیستمی کی سرمایه داری ناوندگرای دولتیه. دولت وک سرمایه داری کردکاتو کری کارانیج ده چوسین و نظامی پولیج لگل کمیگ جیاوازی لگل باقی ولاتانی دنیا لارا دایا. اوی که لکوبا لجریان دایا کنترولی دولتی کلینی نیوان هجارو سروتو بهرمند بونی تارادیگ هاو سنگا لخزمت گزاریا کمالاتیک. بلام ام دسکوتاناج سر رای کمی و برتسک بونیان دتوانن با چینی کریکاری کوبا ببنا پال پشتیگ با برو پیشون برو سوسیالیزم. شورشی کوبا بسر کوتنی خوی ریگ نیشان درو هیوا پخش بو با همو بزوت نوی رزگاری خوازکن لامریکای لاتینو لسر تاسری جیهان یا دو بیروری کاسترو وقت چه گوارا با همیشا وک همای خباتو شورش لدجی ده سلاتا سرمایه داری کن بزیندوی دمینه توو لمیجوی خباتی چینایتی دا تو مرد کرد.